لە مۆنۆمێنتی ئەنفال لە چەمشەماڵ نزیکەی 1000 ڕووفات ئەنفال کراو پاش دۆزینەوەیان لە گۆڕە بەکۆمەڵەکاندا هێنراونەتەوە و لە شێوەی گۆڕەسانێکی تایبەتدا دووبارە بە خاک سپێدراونەتەوە. بەڵام هیچ کام لەو گۆڕانە ناسنامەیان دیار نییە بەهۆی ئەنجام نەدانی پشکنینی DNA بۆ کەسوکاری ئەنفال کراوان. چیان ناناستێن و هەموان لە جیاتی ناو و ژمارەیان لەسرە. لە دیارەمش کە ئەمەش کەم و کوڕی دەسەڵاتی و لاینی جێبەجێکار کە ئێمە چەندین جار داوامە لە لاینی پەیوەندیدار کردووە کە پشکنینی DNA بۆ کەسوکاران بکرێت. کەسوکاری ئەنفالکراوان دەڵێن چەندین جار لایەنە پەیوەندیدارەکانیان ئاگادار کردوێتەوە تاوەکو پشکنینی DNA ئەنجام بدرێت، بەڵکو لەو ڕێگەیەوە بتوانن ڕووفاتی کەس و خزمە نزیکەکانی خۆیان بناسنەوە و لە کاتی سەردانیکردنی گۆڕەکانیاندا بەشێک لە خەم و ئازارەکانیان کەم ببێتەوە. بەداخەوە تاکو ئێستا فەحس بۆ کەسوکار و خانەوادەی سەربردی شەیدانی ئەنفالکراو نەکراوە. بۆی ئەمە بۆ تەمای نیگەرانی لەناو ئێمەی کەسوکاری قوربانیانی ئەنفالە. بەداخەوە کاتێکە دیدەم گۆڕستانە ئەم ڕفاتە جگازدوری لیە تۆ نازانی کامە گۆڕی ئازیزان دەک نازانی کامە گۆڕی باوکو و برا و خوشک و دایک و کەسەکانتە. تا ئێستا زیاتر لە 300 گۆڕی بەکۆمەڵ لە عێراقدا دۆزراونەتەوە و لەو ڕێژەیەش 56 گۆڕی بەکۆمەڵیان هەڵدراونەتەوە و 3600 ڕووفاتیان تێدا بووە کە 2100 ڕووفاتیان ئەنفالکراوانی کوردستان بوون. دەستپێک وەزارەتی کاروباری شەهیدان کە ڕووفاتانە هینایتەوە تەسلیمی پزیشکی دادوەری کردی یار لەوێن دەرێ سمپلی خوێنیان کە نەبووە سمپلی هێسکیان وەرگیرایە ئەو ڕەقەمانە لەسەر ئەساسە دانراینە. بەڵام بۆەوەی پرۆسەکە تەواو بیتم پێویستە کەسوکاری ئەنفال ئەوانەی کە کەسیان لە دەستدایە دەبی ئەوان بچن خینی خۆیان بدەنە پزیشکی دادوەری بۆەوەی تەتابق دروست بیتن. بەپێی سەرچاوە مێژوویەکان لە قۆناغەکانی پرۆسەی ئەنفالی کورداندا 182,000 تاکی کورد ئەنفال کراون و دوای پرۆسەی ئازادکردنی عێراقیش ڕێژەیەک لەو ژمارەیە لە گۆڕە بەکۆمەڵەکاندا دۆزرایەوە. گەورەترین گۆڕی بەکۆمەڵیش لە بیابانی مەهاری شاری دیوانیە دۆزرایەوە کە لە 6 گۆڕی بەکۆمەڵدا ڕووفاتی 730 ئەنفالکراوی کوردی تێدا بوو کە لە ئێستادا لە مۆنۆمێنتی ئەنفال لە چەمچەماڵ نێژراون. ڕزگار جەبەر ئێنارتی چەمچەماڵ.